ڕب هەنارمان تاقی کردەسۆ و هەنارمان تاقی کردو و کەلانە و وەڵای تر ئەوەی هاتە بەردەستمان تاقیمان کردو هەرچی خواردن. وەڵای لە کەلارەوە هاتووین سەعات چوار لە ماڵ دەرچووینە لە تەقریبەن نزیک حەوت و گەینە ئێرە وەڵا هاتین کەسی تیانە و ماشەڵا ئیسە سەیری کەن قەرەباڵخە و جەوەکەی خۆشە و کەش و هەوای کەلار چۆنە؟ وەڵای کەش و هەوای کەلار نازانم خەڵک بەرەو زمسان ئەڕوا فێنک ئەوێ کەلار تا بێ گەرمەکە. ئەی کەلار گەورە بووە ئەڵێن کەلار. وەڵا کەلار ئەروەڵا ئەونە گەورە بووە ماشەڵا لە قەزایا نەماوە بەتەماین بیکەینە پایتەخت ئیشەڵا. ئەی چیتان تاقی کردۆتەوە لە فیستیڤاڵەکە؟ وەڵایی چیمان تاقی کردووە ڕب هەنارمان تاقی کردەسۆ و هەنارمان تاقی کردووە و کەلانە و وەڵای تر ئەوەی هاتە بەردەستمان تاقیمان کردووە هەرچی خواردن. خوا قەزا تامی هەنارەکەی هەڵەبجە چۆن؟ وەڵای تام هەنارەکەی هەڵەبجە دەرەجە یەکە بەراستی نایابە. کەلار چی هەیە کەلار؟ وەڵای کەلار خۆمیش نازانم هاتم هەنارم وتم باشە هەڵەبجە هەناری هەیە ئەی کەلار چی هەیە نازانم لە بیرم نییە. ئەی لەگەڵ کیا هاتووی برادەرەکە؟ تەک میمزاکانم هاتوون ماشەڵا سەیری کەن گەشتیان سناپ مەکەن ئا خورمامان هەیە بە چیە ئیتر یعنی خورماکەی پێگەشتووە؟ ئەڕوەڵا کورم نەمایش هەمووی تەواو بوو؟ ئەڕوەڵا نا مایەتی هێشتا بەستر یعنی وەرزەکەی خەریکە وەسەر ئەچێ. ئەڵێن کەلاری سەوتیان زۆر زۆر خۆشە. وەڵای من من لەوان نیم. ئەی تۆ لە کاوەی؟ من سەوت ناخۆشەکان. نا نا سەوتت خۆشە ماشاءاللە. بەخوا تۆزێ ناخۆشە. ئەی پێم بڵێ چەند کەس هاتوون قسەیەکی خۆش بەسەرهاتێکی خۆش چی هەیە؟ وەڵای ماشەڵا یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نەفەر. ماشەڵاتان لێ بێ. وەڵا عایلەیەکین. بەسەرهاتێکی خۆش لە ڕێگا بەسەرتان هاتبێ. وەڵا بەسەرهات خۆشی چی بەیانی زووە تازە لە خۆڵسیانە گشتی چڕوچاوی داسە یەکا و کەس قسە ناکا سایەق جارجاریشە سەوتێ بەرز کەنەوە با خەوم لێ نەکەوێ و تەواو هەر ئەوە.